ئەمە ئاسەواری خانووی هاوڵاتێکی گوندی زارگەڵیە کە لە بەرەبەیانێکی زوودا فڕۆکە جەنگەکانی تورکیا لەگەڵ زەوی یەکسانیان کرد. ئێرا گوندی زارگەڵیە لە بناری قەندیل مانگی ئابی پارساڵ بەهۆی بردوومانی فڕۆکە جەنگەکانی تورکیاوە هەشت هاوڵاتی ئەم گوندە شەهید بوون. هەرچەندە بەر لە بردوومانە کەسی و هەشت خێزان لەم گوندەدا دەژیان، بەڵام لە ئێستادا و بەهۆی ترسی دووبارە بوونەوەی بردوومانەکان تەنها سێ خێزانی تیادا دەژیت. دانیشتوانی ئەم گوندە کە خۆیان بە قوربانی یەکەمی دەستی فڕۆکەکانی تورکیا دەزانن، داواکارن گەلی کورد بە یەک دەنگ و بە یەکەوە ڕوبەڕووی سوپای تورکیا بوەستنەوە و ڕێگە نەدەن چی دیکە سەروەری خاکی هەرێم پێشێل بکرێت. خڵک دەبێت بەبیر و باوەڕ و ئیرادەی خۆی وەکو ناسنامەی کوردێتی خۆی وڵاتی خۆی بپارێزێت. چاوەڕوانی لە کەس نەکە، چاوەڕوانی لە وڵاتانی زیهێزکە بڵێن دەما پارێزن شتیوان نیە. خەڵکی باشووری کوردستان یانی دەنجی بکە بە یەک دژی دەوڵەتی داژیکەری تورک ڕێپێوان بکەن بەبێ لە بەرچاوگرتنی بەژەوەندی حیزبی. ئێمە نیگەرانی لەسەرەوەی کەم هێزانەی لە تورکیاوە هاتن بۆ ناو خاکی کوردستان و لە ناو ئەم خاکەدا جێگیر بوون بە تایبەتی لە باشخەدا. هەرچەندە تورکیا بە بیانی بوونی گەریلاکانی پەکەکە بردوومانی بناری قەندیل دەکات، بەڵام زۆربەی جار هاوڵاتیانی مەدەنی و ڕز و باخ و شوێنی حەوانەوەیان دەکرێتە ئامانج. وتەبێژی کەچەکە دەڵێت کورد لە هەر شوێنێک بێت تورکیا دژایەتی دەکات، هەر بۆیە پێویستە هەموو هێزەکان لە نیازی تورکیا تێبگەن و نەهێڵن چیتر سوپاکەی لە خاکی هەرێم بمێنێتەوە. سیاسەتی دەولەتی تورک سەدی سەد داگرکردنی باشووری کوردستانە. ئەو زەلالە ژوخۆڤیاڤە ناشێرنجی دەبێژن ئەم میساک ملی دپارێزن. میساک ملی ژی خۆ موسول و کەرکووک و سولەیمانی هەموو دگرە ناوخۆ. دژی هەبوونا دەولەتی تورکی لە باشووری کوردستان گشتی، نە لە باشیکاتێنێ، لە باشووری کوردستان گشتی. لازمە ئەم بە هەڕا لە دژی و بسەکردن دەولەتی تورک لە باشووری کوردستان دەربخینن. شەرتی ناونەتەوی ژی ژی بۆی وی دەست دن، چونکی هێزی ناونەتەوی ژی ناخوازن دەولەتی تورکی لە باشووری کوردستانی دا بمینن. هەم هێزی هەرەمی ناخوازن، هەم هێزی ناونەتەوی ناخوازن. هێزەکانی تورکیا چ لە ئاسمان بێدیان لە سەرزەوی درێغیان نەکردووە لە پێشێلکردنی سەروەری خاکی هەرێم و عێراق. ماوەی چەندین ساڵە لە ڕێگەی فڕۆکەکانیانەوە بردوومانی بناری قەندیل دەکەن و لە ناوەڕاستی نەوەدەکانیشەوە هێزێکی زەمینی تورکی لە بامەڕنی جێگیر کراون و لە ئێستاشدا هێزێکی تر هێنراونەتە دەوروبەری باشیر. هەر بەو هۆیشەوە ناڕەزایەتیەکی بەرفرەوانی ناوخۆیی و دەرەچی دروست بووە بۆ چوونە دەرەوەی ئەو هێزانە. ڕەنزدار عوسمان، کێ ئێنێن بناری قەندیل.